کەناڵی ئاسمانی پەیام لە کاتێکدا یادی 13 ساڵەی دامەزراندنی دەکاتەوە کە خێزان لە هەرێمی کوردستان بەهۆی خراپ ئیدارەدانی سیاسیەکانی و نەهێشتنی ڕۆڵی ئایین گەورەترین مەترسی لەسەرە. خێزانەکان بەهۆی چەندین کێشە و گرفتی کۆمەڵایەتی و ئابووری سیاسی لەبەریەک هەڵوەشاون. لە ڕووی کۆمەڵایەتی و خزمەتێکی زۆر زۆر گەورەی کردووە. شارەزایانی بواری خێزان پێیان وایە کەناڵی پەیام سەرەڕای کەمی ئیمکانیات و دروستکردنی لەمپەر لەبەردەمی، بەڵام ڕۆڵێکی گرنگی گێڕاوە لە پاراستنی شیرازەی کۆمەڵایەتی و پاراستنی خێزانەکان و ڕێزگرتن لە بنەمای خێزان. بوونی کەناڵی پەیام لە نێو کۆمەڵگەی کوردەواری بە پێویستیەکی هەنووکەیی دەزانن. کەناڵی پەیامی یەکێکە لەو کەناڵانەی کە بەڕاستی ڕۆڵێکی گرنگ و ڕۆڵێکی تایبەتی هەبووە لە پێگەیاندنی کۆمەڵگا لە پەروەردەکردنی خێزان و بە شێوەیەکی گشتی لەوەتەی پەیام دامەزراوە پەیام لە خزمەت هاوڵاتیانی هەرێمی کوردستان بووە بە تایبەتیش پەروەردەکردنی خەڵک لە ڕووی ئەخلاق و ڕەوشتەوە و کاریگەری و هێنانی مامۆستایانی ئاینی بۆ ئەوەی کەوا کاریگەریان لەسەر کۆمەڵگە هەبێ و ئەو پەیامانەی کەوا لە پەیامەوە دەرئەچن بۆ کۆمەڵگە هەموویان ئەو پەیامانەن کەوا هەم لە ڕووە شەرعیەکەیەوە هیچ کەم و کورتیەکیان نییە لە هەموو ڕوویەکەوە لەو پەڕی بەها و لەو پەڕی بەرزینە. هەموو کەسێک سەرشانیەتی کەوا بتوانێت ئەو کەناڵە لە پێشەوەی کەناڵەکان دابنێ لە ماڵەوە بۆیە لە ڕووی کۆمەڵایەتی و خزمەتێکی زۆر زۆر گەورەی کردووە شیرازەی کۆمەڵایەتی لە خێزاندا پاراستووە و مەترسی لەناوچوونی بەها کۆمەڵاتەکانی کەم کردوێتەوە. بۆیە من هەموو دەمێ هەموو کاتێک شانازی بۆ کەناڵە ئەکەم کە خزمەتی کۆمەڵی خەڵکی کوردستانەکە کە توانیویەتی بەهاکانی کۆمەڵگە، بەها ئاینیەکانمان بپارێزی. کەناڵی پەیام وەک یەکەمین کەناڵی ئیسلامی کوردی ڕۆڵێکی گرنگ و کاریگەری گێڕاوە لە گەیاندنی شەریعەتی ئیسلامی وەک خۆی لە ناوەوە و دەرەوەی وڵات. هەمیشە کاری لەسەر گەڕانەوەی ڕێز و شکۆ کردووە بۆ خێزانەکان، ئامانجی پەروەردەکردنی خێزانێکی تەندروست بووە. کەناڵی پەیام یەکێکە لە. بانگخوازێکیش دەڵێت، کەناڵی پەیام پشکی شێری بەردەکەوێ لە بەگژداچوونەوەی ئەو زوڵم و ستەمەی لە ڕووی سیاسی و شەرعییەوە لە هاوڵاتیان دەکرێت. کەناڵی پەیام یەکێکە لەو کەناڵانەی کە بەڕاستی جێی دڵخۆشی موسوڵمانانن کە توانیویەتی لە هەرێمی کوردستان و لە دەرەوەی هەرێمی کوردستانیش ڕۆڵێکی بەرچاوی هەبێ بۆ ناساندنی شەریعەتی خوای پەروەردگار بە خەڵکی و ئاشناکردنی خەڵک بە پەیامەکانی پێغەمبەری خوا عەلەیهی سەڵات وسەلام و ئیلتیزام دروستکردنی کۆمەڵە خەڵکێک بە شەریعەت و بە دینی خواوە و بەرچاو ڕوونکردنەوەی خەڵکی لە ئەو زوڵم و ستەمەی کە دەکرێتن ئەمڕۆ لە هەرێمی کوردستان هەم لە ڕووی سیاسی و شەرعیەوە. ئەتوانم بڵێم کەناڵی پەیام پشکی شێری بەردەکەوێتن لە هەرێمی کوردستان کە تاکە کەناڵێک بوو کەناڵێکی ئیسلامی سەرتاسەری کە بکرێتەوە ئیش و کاری خۆی بکاتن. لە دەرەنجامی 29 ساڵ حوکمڕانی دوو حیزبی باڵادەست لە هەرێمی کوردستان، لە ئێستادا زۆرێک لە خێزانەکان بەرەو هەڵوەشانەوە دەڕۆن، ئەمەش لە ئەنجامی سیاسەتی ناحەکیمانەیان کە بە پارەی دزراوی هاوڵاتیان دەیان کەناڵی ئاسمانی و نێوخۆییان کردۆتەوە کە کار لەسەر داڕمانی بەها بەرزەکان لە نێو کۆمەڵی کوردەواری دەکەن. پێچەوانەی ئەمانیش کەناڵی ئاسمانی پەیام کە خەونی لەمێژینەی ئیسلامدۆستان بوو، بەردەوام کاری چاکسازی و پتەوکردنی خێزانەکانە. ئازاد ئۆمەراوەی کەناڵی ئاسمانی پەیام.